دوای نزیکەی چارەگە سەدەیەک لە راپەڕینو و پاکردنەوەی هەرێمی کوردستان لە ڕژێمی بعث بەشێک لە کوردستانی باشوور خاوەن قوارە و حکمی خۆبەڕێبەری خۆیەتی لە چوارچێوەی عێراق و خاوەن پەرلەمان و ئاڵا و حکومەتە. بەڵام ئەو حکومەتە تا ئێستاش نەیتوانیوە سەرجەم ئەو داخوازی و ئاماجانەی خەڵکی کوردستان بۆی راپەڕیوە بێنێتە دی. هاوڵاتیانیش وێڕای پیرۆزبایی بە بۆنە یادی راپەڕینی خەڵکی کوردستان ڕایدەگەیەنن لەگەڵ ئەوەی زوڵم و زۆرداری بێگانەیان لەسەر نەماوە و کورد خۆی حکمی خۆی دەکات. بەڵام دەسەڵاتی کوردی لە ماوەی حکومڕانی ڕابردوی خۆی نەیتوانیوە خۆش گوزەرانی بۆ هاوڵاتیانی دابین بکات و تا ئێستاش نادادگەری و بەهەدردانی سامانی گشتی و باڵادەستی حیزب لە دامەزراوە حکومییەکاندا بوونی هەیە کە ئاماجەکانی راپەڕینی دەبار بردووە. راپەڕین دەستکەوتێکی مێژووی گەورە بوو لە بۆگەلی کوردستان، ئەو خێر و بێرێ ئەو وڵاتەی کە مافی هەموو گەلی کوردستانە، بەڕاستی یعنی چەند کەسانێک لێ سودمەندن. یعنی ئەمە ئەو هەموو خەباتە کرا، ئەو هەموو شۆڕشە کرا، ئەو هەموو شەهیدە درا لەوەی گەلی کورد، یعنی ئەو سەروەت و سامان و ئەو خۆشی و خۆشگوزەرانیە لە بۆ هەموو تاکەچ کورد بێ. بەڵام ئێستاکە یعنی چەند کەسانێک سودمەندن. داوای لە حکومەتی دەکەم کە زیاتر پەرەی بە شار ڕانیە بدات و بکرێت بە پارێزگار. هیوادارم حکومەت چاشی بە شارەکانی دا بخشێنتەوە. کۆمەڵێک داخوازیەکانی خەڵک ما بێتە دی، بەڵام حکومەت زۆر ئێوە پەری بەم شارە نەدا. پیرۆزبای لە هەموو گەلی کوردەکەم بە بۆنەی ئەو راپەڕینەی کە لەژێر ئەو زوڵمی زۆرداری ڕژێمی بەعسی بەسەر ملەتی کوردی دایدا بوو، خەڵکەکە یعنی بە درەشتی گەرم و درەشتی پاک راپەڕی. حیزبەکان ئەگەر یەکگرتوویان هەبی، ئامادەیان هەبیتن لۆ یەکتر، مانای ئیشاڵە وەسعەکە باشتر دەبێت و ململانی یەکتر نەکەن لەسەر شتی بەسی. خەڵکی کوردستان و راپەڕینەی کرد بۆی زوڵم و ستەم و زۆرداری بەعز نەمینێ و ئەو ناخۆشی دەردەسەرانێ کە بەسەر گەلی کوردستان داهات لەسەری لاب کەوێ. هیوادارین هەمووان لە جێ ئەو بەرپرسیارەتی دابین. کوتاکێک داواکارێکە ما ئەوەیەکەوە بۆچی شۆڕشیان کرد و بۆچی زوڵم و ستەمیان نەهێشت ئەوەی بێننەوە یادی خۆیان یەکەم جار، ئەو پەروەردەی لەسەری پەروەردەکران کە بۆ شۆڕش کردیان، ئەوەی بێنەوە یادی خۆیان کەوا لەسەر لە بۆچە ئامانجێک شۆڕشیان کردی و راپەڕینیان کرد، ئەو شتە خاڵە گرنگانە جێبەجێکەن لە هەموو شتێکی گرنگترە بۆ خۆیان و بۆ میلەتەکەشیان. لەگەڵ فراوانبوونی زوڵم و ستەمی ڕژێمی بەعسی عێراق لە کیمیاباران و پرۆسەی بەناو ئەنفال و وێرانکردنی هەزاران گوندی کوردستان، خەڵکی کوردستان بەسەرجەم حیزب و لایەنەکانەوە بەرەبەیانی 5 ئازاری 1991 لە شاری ڕانیەی دەروازەی راپەڕین یەکەمین بڵێسەی راپەڕینیان هەڵگیرساند و لە ماوەی 15 ڕۆژدا سەرجەم شار و شارۆچکانی کوردستان لە دام و دەزگادا پرۆسێنەرەکانی بەعس پاکرایەوە. ئاڵای کوردستان لە کۆتا خاڵی سنووری چیای حەمرین هەڵکرا. تالیب خالید، کەناڵی ئاسمانی پێیام، هەولێر.